خۆزی بە خۆزی داران نەدەماین لە ناو شاری دەگەڕاینەوە گوندی لۆ ناو کەونە هەواری بەران گەلەک زەحمەتە بگرین سەبر و قەراری بەخوای بینی خۆمان بی گوندی ژوەکی بەیاری هیشک و بریشک و ڕەقا پێچەوانەی ناو شاری خەرک هەمووی گۆڕایە بە خودای مەولای باری وەچی جاران نەماینە لە هاوکاری و دەستباری هەرێک لۆ خۆی بەتەنێ وا مەشغوڵە بەکاری زەلامەکانی پێشان بەز نووریان لێ دەباری فرت و فێریان هەر نەبوو نەیان دەکرد زۆرداری خەمیت نانەکەیان بوو ژیانی خاکەساری کار و پیشەشی سادە شینایی یان مەڕداری کەمن شیان دەیانخیند لای مەلای بەناچاری دەبوونە سوختە و فەقێ لە بین و گوند و شاری هەندە چیان حەزیان لێبوو فێر ببن خوێندەواری بەران نەیان دەناردن هەر لەبەر ئیش و کاری دەیان ناردنە بەر بەرخان بە تۆبزی و دارکاری عەدە و شەریف و تەها خدر لەگەر زراری ڕەحمان و غەوسە و غەفوور حەمەد لەگەر هاواری هەر بە پێیان دەڕۆشتن لۆ ناو گوند و ناو شاری هەندە چیان بە پاسکلی هەندێک بە کەروباری زیرەک بوون لە مەکتەبێ علمیان لێدەباری زۆر بە ڕێز و حورمەت بوون لەگەر پیاوی ناو ساری گەلەک سادە و خاچی بوون دۆست بوون لەگەر هەژاری کەسە چی ڕاست دەردەچوون هەروەچی دار سناری ئیستیفادەیان هەبوو لە عامی کوردەواری هەموو تشتە چیان دەخوارد لە بەروبوومی داری کاردی و کەنگور و تۆرکە ڕێواسەکەی بەهاری دۆینە لەگەر پیرخەنی کفتە و گەنم و ساواری داندۆک و دۆغەواشیان ببۆ خواردنی ماری گەلەک بە تام و خۆش بوون دوور لە خەم و خەمباری وەچی دەکەتنە سەرێ دەیان خوارد وەچی هاری ڕۆژگاریان بەڕێ دەکرد لە کاسبی حەراری دەیانگۆ خوا ڕازقا زۆر ساگلۆیان دەباری گەلەک بە قەناعەت بوون لەو خاکە و زەوی و زاری هەر لۆیە لەشیان ساغ بوو دوور بوون لە دەردەداری بە شەروارە چی دڕای بێ فیزی و عەیبداری دەرپێ خوتبە چی سپی هەمووی بە پینە و پاری جەمەدانیە چی بەلۆچ لێنرایتەوە بە خواری لەگەر یەکدی زۆر باش بوون لە چاکە و چاکەکاری خۆشەویستی یەکدی بوون نووریان لە چاو دەباری چوست و چالاک و تند بوون دەهەندەی بارەداری هیچ نەخۆش نەدەکەتن ساغ بوون وەک ڕاستەداری کانی خانی جەزیری گەورە بوو وەک حەساری کا دانیشتنی شەوان ناو حوزرەی سەر بەداری کە هاتو چۆی ناو گوندان بە سواری و بەڕێبواری ئەدیکا و عەزەکانی هی مەلای دە و بەزاری کا مەجلیسی دیوەخان هەر نەمایە ئاساری کا عوسمانی مەلا عەوڵای ئەسڵ خەرچی کەنداری کا قسە خۆشەکانی نەدەبووی دەستبەرداری کانی بەیت و بالۆرەی کوتانەوەی ساواری کا ئەستورکە تەندووری دەستی دایە خەیاری کا سواق دانی خانی بەزبارە و هاوکاری کانی کەرەمستانی لە دوڕمارێ جانداری کا وەختە خۆشەکانی زەمانی پەستی داری کا دەنجی تەیروتواری قەتێ و سووسکەی ئاقاری دەنجی هەوێردە و پۆڕ و سۆفەی لای دێمەکاری هی ڕەشوێرە و ڕەنگارە و باران بڕەی بەهاری کانی هەنجوونی پێشان هی ناو گور و گورزاری هەنجوونەچی تەبیعی دەرمانی دەردەداری هی ئەلعانیش هەر شەکرا وادەی خۆین بە ناچاری کا تامی میوەی پێشان لە شفتی تا خەیاری کا هونەرمەندەکانی سەر شانۆ شانۆکاری کا سەبا عەبدوڕەحمان یەکەمی شانۆکاری باس و خواسی هەر نەما بزر بوو بە یەکجاری کانی تەمسیلی ڕەسەن عشقی لاس و خەزاری کا کەونە دەرکەوت چڵپا و مارە یەکەی ناو شاری کانی گەڕەکەکەمان دوور بوو لە گوند و شاری ئەدیکا هەبوو نەبووی ڕەزبی شێت و شواری کەوەکانی قەرەچۆخ سەیدەش بەدار شمشاری کانی خدر لۆ بیافرۆش لەگەر حازی یادگاری کو لە بۆیان نەگرین نەکەین شیوەن و زاری تەمسیلی ئەنعانەکەش بێسەر و بەرەکاری هەر هەموو بوویتە دۆبلات کراشەی دەکا دەباری زۆربەیان ئەڵلقەی تورچین ڕوت و قوت وەک سەکساری ئەمەش ساویان لێ دەکەین خڕ پێوەی دەناری سواینەوە لەگەریان لە عیب و عیبداری هەر بوویتە هەر بووینە بەشەک لەوان دوور لە بەها و دینداری ئەو هامو تویان بووینە قەت نابین دەستبەرداری هەر هەمووی بێ مەعنایە و عیبێ و شەرمەزاری کا خزمایەتی جاران خوشکەزا لەگەر خاری برا لەگەر برازای فێسەر لەگەر قەهاری دۆست و خزم و ئامۆزا جەمال لەگەر جەباری حەسوودی بە یەک دەبەن چ لە گوند چ لە شاری کا هاتو چۆی مابەینیان بوویتە زەم و زەمکاری وەچی جاران نەماینە هەر شەڕە و دەمەقاری بە کەمی دەستنەکن یەک بەس بوویتە تەمەحکاری کانی خەرچی بە ویژدان
زۆری ڕووی لە بێعاری کاژن گواستنەوەی جاران بەوراغەکی باری زاوا لە گەل غەریب بوو بە کورتە کوشەرواری نە قەمەرە نە نادی بە دوور لە مۆدیلکاری گورێ و بەجیسی و فاتم لە مارێ گولی زاری بوچیان دەڕازاندەوە بێ بۆن و جوانکاری دەست و پرس لە ناو خەنەی سۆر وەک دنچی هەناری ئەرقەکی هاکەزاییش لۆ دوور پەنجەی خەزاری هەندە جوان بە دەردەکەت بە دوور لە چاوزاری ئەلعانیش بوو گواستنەوە وای چەندە قورسە باری عادەتی داپیرانیش سراو بێک جاری کانی نەریتی پێشان هەر نەمایە ئاساری کانی سارە خۆشەکان حەفتال و حەفتاو چاری کا ڕۆژە خۆشەکانی پشتە ڕقەی منداری کا چایە خۆشەکانی بە کورتە چیلکەداری کا زرینگەی زەنگوری بزنەتە گەی ئاقاری کا قاڕە و باعی کار و بەرخ و مەڕی بەهاری ئەدی کا چاوشلکانەی پەنادار و دیواری کا گەمەی هەلیکانی وەچی دەکرا بەداری کا سێبەرە گڕانی شەوانی بندیواری وەچی بە کۆمەر دەکرا ئەو لەعدی مام و خاری ئەدی کا کەلانی بە بەردی ڕەنگ خاڵداری کانی چێ لە بەردانی ناوەرد و دە و ڕووباری ئەدی کوشتنی چێشکان بەدارڕاستقی داری کا بەردەقانی بەبەند دەهاوێژرا بە خواری ئەدی گەمەکانی دی زیاتر لە سەد یاری هەمووی فۆلکلۆری بوون لە یاری کوردەواری ئەدی کا پارەی پێشان دینار بوویتە هەزاری پارەی ئاسن هەر نەما ڕەش بۆ بێک جاری کا ڕۆژانی سەرگوفەک متبوونی بندیواری ڕۆژانی فاقدانەوەی لۆ کۆتر و تەیر و تواری هەر چەندە زۆر سەرماش بوو باران بەخوڕدەباری بەران کەس جێی لێ نەبوو زۆر خۆش بوو ئەو هەواری کا دەنگە ڕەسەنەکان زیرەک لەگەر بەرواری خالەقی و عەلی مەردان لووتکەی ناو کوردەواری ئەدی کا بەیتارەکان بەیتاری کوردەواری سابیر و سێوەی حەمشین لەگەر قادر حەمباری حاجی عومەر کراو ڕەشی حاجی مامەی تیماری کا مامۆستا باشەکان هینا و گوند و ناوشاری زۆربەیان تەقاعود بوون عەلمیان لێدەباری مەکتەب بەبێ ئەوانە هەلوەلاتی حاری ئەو جا بای بای پەروەردە لۆ قوتابی و خوێندکاری فکری لێ بکەیەوە بەدایم برینداری کانی ئەولادی پێشان شەرمیان لێدەباری لە ژێو عەمدی بابیان بوون هەم لەگەر مام و خاری ئەولادی ئەو زەمانەش دای باب پێوەی دەناری بابی قوربەسەر چ بکا لە دەست منداری گەلەچیان کە لە ڕەقن عینااد و ڕەقەکاری هەر بە هیچ رازی نینە ئەولادی هەژدە ساری هاتینە سەر حازری کوریژگەی هەرزەکاری هەموو چتەچیان دەوێ مۆدیل و مۆدیلکاری پاریان کەتە ناو ڕوونی دەیخۆن وەک سەجی هاری هەرشیان بەسەری دایبا لە خۆیان و لە حاری سەیتەریان پێ ناکرێ لەبەر قەرپی و بێعاری هەمووی ئایفۆن بەدەستە لە زیاد قەرەمی داری پێوەی فەیسبووک و ئەنتەرنێت ئایپاد لەگەر ئەتاری پێوەی ئالوودە بوونە بە دەست و چا و زاری هەر لە ئێوارێکە ڕا هەتا مەلایکە باری خەریکی چات و ماتن بە چاوزەقی لە دیاری هیچ علمەکی فێر نابن بێزگە لە خراپەکاری سەد خۆزگە بەڕەوەندان لە بن خێمە و ڕەشماری لەگەر مەڕ و بزنان دەکەن کۆچ کۆچباری هەوای ساف هەردەمژن لە ڕۆختاف گەوروباری ئیدی ئەو ڕۆژە نەما خەرک بێگرفتاری تامی شیرینی بکا بێزگە لە ژینی تاری وەزع بەعام تێک چووە زروفەکی ناچاری هاوار لە بۆ تو خوایە ئەتوو خالق جەبباری کەس خەمی کەسی نییە هەموو پێک ڕادەناری خەرک بێڕەحم بووە کووکەت بنە ناوچاری چی لەسەر چ نەمایە لە زبارە و هاوکاری هەرچی خەکاری خراپە بەدی دەکرێت لە شاری کار و پیشەی بەردەوام نەمایە بە حەراری ڕەسەناتی نەما ڕۆناچی بوویتە تاری زۆربەی دوور لە خودایە دوور لە دین و دینداری خوای ڕەحمەتی بکەی بەعامی کوردەواری هەتا بەخۆ دێنەوە لەو وەزعی بەیەکجاری ئەوانی باسم کردن مشتەکن لە خەرواری ئەگەر بەندە ڕاز ناکە دەری بکەن لە شاری.